هفته یکی دیگه دونالد ترامپ سەرۆکی ئەمریکا دەبێت دوا بڕیار لەسەر هاتنە دەریان مانەوەی لە ڕێککەوتنی ئەتۆمی لەگەڵ ئێران داد. ئەو بڕیارەی کاریگەریەکی زۆری نێودەوڵەتی و ناوچەیی دروست دەکات و بەشی زۆری وڵاتانی جیهانی چاوەڕێی ئەم ڕۆژە کردووە. لە هەموویان نزیکتر کوردەکانن. ئەوان دەڵێن ڕێککەوتنەکە هەرچیەکی لێبێت، بەڵام ئەگەر ئاوڕێک لە نێوخۆی ئێران نەدرێتەوە سوودێکی ئەوتۆی بۆ ئەوان نابێ. بەدەر لەوەی کە بەرزان چی لێ دێتەوە هەتا وەختێکی کۆمەلگای نێونەتەوەیی بە ئەمریکاشەوە چونکە ئەمریکا فعالترە چونتر بەرخورد بە کۆماری ئیسلامی نەکا بۆی ئەو مەیدانی مانۆڕەی کۆماری ئیسلامی لە ناوچەدا سنووردار بکاتەوە و هەتا وەختێکیش سەرنج نەدرێتە پرسی خەباتی خەڵک مشکلاتی واقعی خەڵک بۆ مافەکانی خەڵک بۆ بەتابەتی بۆ پرسی ئازادی و دیموکراسی لە وڵاتەدا ئەمن باوەڕ ناکەم ئەو مەوزوعە شتێک لە پرسی ئێمە ئەگەر ئەمریکا لە ڕێککەوتنی ئەتۆمی لەگەڵ ئێران بکشێتەوە گەمارۆکانی سەر ئێران دەگەڕێنەوە. ڕێککەوتنەکە قورسایەکی ئەوتۆی نامێنێ و ئەگەری هەڵوەشانەوەی زۆرە و بڕیارەکانی ئەنجومەنی ئاسایش بۆ پشتیوانیکردن لە ڕێککەوتنەکەش هێزی جارانیان نامێنێت. لەگەڵ ئەوەش ئەمریکا و هەندێک وڵاتانی ڕۆژئاوایی چاویان زۆرتر لە سنووردارکردنی چالاکیە ناوچەیەکانی ئێرانە، نەک گۆڕانکاریەکی بەپەلە و جددی لە نێوخۆی ئێران. کوردەکانیش هەستیان بەوە کردووە. چاوپۆشیان کردووە لە کار و کردەوە و بێقانونی و یاساشکێنیەکانی، بەڵام لە حاڵی حازرە ئەفکاری گشتی تایبەتەن ئەفکاری وڵاتانی غەربی و دەوڵەتەکانیان بە نسبەتی ئەم دەسەڵاتەوە ئەم ڕژیمەوە گۆڕانکاری بەسەرا هاتووە و ئەو سەرە ڕۆیی و پاوانخوازیە لێن قبول ناکەن و وا دیارە دەیانەوێت دەستی تێوەردان دەستی دەخاڵەت و دەستێوەردانەکانی ئەم دەسەڵاتی کۆماری ئیسلامی لە ناوچەکە کورتترکەنەوە. نازانڕێ ڕۆژی دوازدەی مانگ دۆنالد ترەمپ چ بڕیارێک دەدات. کاردانەوە و کاریگەریەکانی دوای بڕیارەکەش قسەی جۆراوجۆری لەسەر دەکرێت. ئەوەی ڕوونە و لە ڕۆژهەڵاتی کوردستانیش ئامادەکاری بۆ دەکرێت ئەوەیەکە ئێرانی دوای دوازدەی گوڵان لانی کەم لە ناوچەدا لەوەی پێشخۆی ناچێت و کۆت و بەندی توندی بۆ دادەنرێت.